کۆمەڵێک وێنە لەم ماوەی چەند ڕۆژی ڕابردوویشا بڵاو کرایەوە لە لایەن ناساوە، ئەوەنەی تر بۆمانی سەلمان زەوی ئێمە بە بەراورد لەگەڵ هەسارەکانی دیکە و لەسەر ئەم کەونەیە زۆر بچووکە، یەکجار بچووکە. باسی وێنەکانم بۆ کردن، باسی ئەوەی کە ناسا ئەم وێنانەی بڵاو کردووەتەوە. ئێمە لە تەوەری یەکەمی ئەمڕۆمان ئەمانەوێت سەرکۆ لەسەر ئەم وێنانە بدوێین، لەسەر ئەوەی کە ئەم وێنانە چیمان پێ ئەڵێن، بۆ ئەوەنە سەرنجڕاکێش بوون و گرنگیەکەی لە چیایە. لەسەر ئەم بابەتە ئەدوێن بە میواندارەتی بەڕێز حسێن ڕابی کە بەڕێزیان مامۆستای فیزیان و نووسەر لە بواری زانست. زۆر باشە، پێش بچینە لای میوانەکانمان، منیش پێم خۆش بوو لەسەر ئەم بابەتە کە ئەم وێنانە کە لە هەموو جیهانا باسێکی گەورەی بەدوای خۆی هێناوە کە ئاژانسی ناسا کە ئەمە وەکوڵێ پەنجەرەیەکی نوێیە بۆ مێژوو کە ئەم ئەستێرە ئەم لەلایەن تەلکسکۆبی جەیمس وێب بۆ ئاشکرا کراوە یاخو وێنە گیراوە کە ئەتوانین بە شێوەیەکی باش بتوانین ئەو وێنانە بە ڕوونی و بە زۆر بە شێوەیەکی جوان بیان بینین. ئەو گەل ئەستێرانەی کە لەوێ وێنانەیە دەرئەکەوێ ئاماژەیان بەوە کردووە کە لە تەلسکلۆپی هابڵەوە 100 ئەوەنە زیاتر توانیوێتی کار لەسەر ئەو وێنانە بکات و کۆمەڵە نهێنی گەردوونی ئاشکرا بکات. لاموشی گرنگتر پرسیارەکە ئەوەیە لە جیهانا و لە تۆڕە کۆمەڵایەتیەکانا و لە میدیاکانا گرنگی ئەم وێنانە خۆی لە چیا بینێتەوە؟ چۆن بتوانین ئەو نهێنیە گەردوونیانە، ئەو گەلە ئەستێرانەی کە هەیە لە چەند جۆرێکی جیاوازدان، بۆ نموونە بارستە گەورە و هەندێکیشیان لە خۆر گەورەترن، بارستە مامناوەندمان هەیە، هەندێکیان لە کۆمەڵێک دووکەڵ و گازی گەردوونی پێکهاتوون، ئەگەر وێنەکان بە شێوەیەکی جوان سەرنجیان بەیت کۆمەڵێ ڕەنگی جیاواز بەدی ئەکرێ، ئەمەش ئەوە ئەخاتە ڕوو کە ئەتوانین لە ڕێگەی ناساوە چاوێکی تر، پەنجەرەیەکی تر بە ڕووی مێژوو و بە ڕووی گەردوونا بکرێتەوە و ئاماژەش بەوە بکرێ گۆڕانکارییە گەردوونییەکان تا چەند هەوڵی بۆ درێ لە ناو زەوییا ئاشکرا بکرێ لە ڕێگەی ئەو پسپۆڕانە یاخود لە ڕێگەی ئەو زانایانەی کە هەمیشە لە هەوڵان بۆی کە بتوانن کار لەسەر ئەم بابەتە بکەن و ئەم شێوازی تەلسکۆبی جەیمس وێبە لە ژێر کاریگەری یاخۆ بتوانی بە تەکنیکی ژێر سوور کار ئەکات. بزانین ئەم تەکنیکانە خۆی لە چیا بینێتەوە و ئەم شێوازە لە ساڵی چەنەوە کاری لەسەر کراوە و چۆن ئێستا توانراوە ناسا بگاتە دەرەنجامێکی ئاوا وێنەکان لە هەموو جیهانا بڵاو بکاتەوە وەکو ئەمڕۆش ئێمە زیاتر زانیاری وەربگرین و زیاتر بتوانین لەسەر ئەم بابەتە گفتوگۆکەی میوانداری زۆر بەڕێز کاک حسێن ڕابی ماکرۆک و مامۆستای فیزیا و هەروەها نووسەر و لە بواری زانستیا کە بەڕێزیان لە ستۆدیۆ ئامادەن. مامۆستا حسێن زۆر بەخێر بێی، سپاس بۆ کاتەکەت. ئێمە هەر یەکەمان زۆر سەرنجڕاکێش بوو بەلامانەوە، تەبعەن دیدگای ئێوە واکات زۆر سەرنجڕاکێشتر بێ بەلاتانەوە. شتەکەم لە بینی زانستا گە سەیر بکەین، تەبعەن زانست پرۆسەیەکی بەردەوامە. لە زۆر مێژە مەسەلەن بڵێن ڕوانگەکردنی ئاسمان ئەکرێ، بەڵام لە شەستەکان و حەفتاکانەوە زیاتر ئەم شتە بڵێن بەرجەستە بووە، زیاتر تلیسکۆپەکان ڕویان کردوێتە ئاسمان و ئەوە بوو کە تلیسکۆپی زۆر گرنگ گرنگ هاتنە ئاراوە. یەکێ لەوانە تلسکۆپی هابڵ بوو. تلسکۆپی هابڵ لە ساڵی 90دا کەوتە کار. ئەم تلیسکۆپە هەر ئەم وێنانەی نارد، بەڵام بە quality زۆر نزمترەوە تقریبان، ینی بڵێن بەم شێوازە هەر لەو مەنتەقەی ئاسمان. پێویست بەوە بوو کە ئەم وێنانە وردبینتر بکرێن، یانی بڵێن قوڵتر بڕواننە ئەو مەنتەقە، هەر مەنتەقەیە کە تۆ لە ئاسمانە بڵێن تەرکیزی لەسەرەکەی. و ئەوە بوو کە بڵێن پرۆژەیەکی گەورەی 20 سەرەتا پارێکی کەین بۆ تەرخان کرابوو، بەڵام لە کۆتایی بۆ پرۆژەیەکی گەورەی نزیکەی سەروو 10 میلیارد دلار. ئەم پرۆژە تەنها هی ناسا نییە، سێ ئاژانسی فەزایی، یەکێ ناسا، یەکێ ESA ئەوروپی، ئاژانسی ئەوروپی و یەکێ ئاژانسی کەنەدی، هەر سێ ئاژانسەکان، یعنی بڵێم بەم شێوازە. ئیتر ناسا بڵێن ئینترێنەکەیان مەش بەناوبانگترینەکەیان شتەکە منەوەی ئەوەتەوە بووە، بەڵام ئەوانیش ڕۆڵی گەورەیان هەیە، بودجەیان تەرخان کردووە، بڵێن فکریان بۆ داناوە، هەموو ئەم کارانە. ئەمە تۆ کە پرۆژەیەکی زانستی خەیتە کار، بە پێی پلانی خەیتە کار، چاوەڕێیەکەی فڵان کارت بۆ بکا. ئەم پرۆژە کە خرا کار و تلسکۆپەکە نێدرا بۆ شوێنێکی زۆر تایبەتی کە پیاڵن خاڵی لاگرانج و 1.5 میلیۆن کیلومتر لێمەوە دوورە، لەسەر زەویەوە دوورە. شوێنی هابڵ 550 کیلومتر لێمەوە دوورە، ینی بە دۆر زەویە سوڕێتەوە، بەس ئەو چوەتە دەرەوە، زۆر لە دەرەوەیە. ئەویش ئەوە بووە بەهۆی ئەوەوە کە سێبەری مانگ و خۆر نەکەوێتە سەری، یانی بەردەوام بڵێن دات بتوانێت داتا لەو شوێنە لە فەزا وەربگرێ. ناردن بۆ ئەو شوێنە دوورە، جێگیرکردنی لەویە، ئەمە پێویستی بە. تەکنیکی زۆر ورد، عیلمی زۆر ورد هەبوو و عیلمێکە تەکنیکێک کە قەت تاقی نەکراوەتەوە پێشتر. یانی بڵێن ئەمە بۆ یەکەم جارە ئەم عیلمە ئەم تەکنیکە دێ لەویا تاقیەکرێتەوە. ڕۆبۆتیکیەتی وەختەکانێ هەموو ئەو بوارەکانی زانست کە بووە بە هۆی ئەوەوە کە ئەم تەلسکۆپە بگاتە ئەوینە بۆ یەکەم جارە ئەم کارە ئەکرێ یانی هەم لوتکەی تەکنەلۆجیای مرۆڤایەتی کە پێشتر لەسەر زەوی بەکارنەهێنراوە لەویا بە هەمووی پێکەوە خرا بواری تاقیکردنەوە بزانێکن ئیشەکە یان ئیش ناکە مەشاکە لێرە تۆ ڕۆبۆتیک پێشکەوتنێکی یەکجار گەورەی تۆمار کرد. چونکە مرۆڤ لەوێ نییە ئەوەی کە لەوێ ئیشەکە ڕسمەگرێ تەحلیلیەکە ئەو خوشکان پێشتر باسی هینی کرد باسی بڵین فەزاڤانێکی ئەمریکی کرد کە لە مانگەوە سەیری زەوی کردووە بەس ئێستا پێویست بەوانە ناکات تۆ ڕۆبۆتێکە نێری هەموو ئەو کارانە کە مرۆڤ ئەتوانێت بیکە ئەو شاگە دقیقتر وردتر بەبێ هەڵەی بە هەڵەی کەمترەوە ئەتوانێت ئەنجامی بدا. هەموو ئەم کارانە ئەنجام دران و لە کۆتاییە ئەو وێنانە کە نێردران هەر بەپێی ئەو بەرنامە بوو کە بۆی دانرابوو، وێنەکان بە قووڵایی زیاتر، بە عومقی زیاتر، بە وردبینی زیاترەوە و ئەو وێنانە گەیی بە زەوی و سەلما کە ئەم پرۆژە سەرکەوتوانە کارەکەی ئەنجامدا، ئەتوانێ ئەو ئەرکانەی تریش کە پێی سپێردراوە لە ماوەی 10 20 ساڵی ئایەندە ئەمانەیش بە ئەنجام بگەیەنێ و ئێستا بێت چاوەڕێ بکەین بزانێکین چیترمان بۆ نێرێ. ئێمە زۆرتر پێشتر ئەم ئەم وێنانە هاوشێوەکەیمان بینی بوو بەڵام بە کاڵی بە کرچ و کاڵی بەڵام ئێستا بەڵێ تماشاکە ئەوە کە ئەوە هینە ئەوە ئەوە شوێنی دروستبوونی هەسارە و ئەستێرە و ئەمانێ بەو شێوازە دروستە بێ. باشە مامۆستا. باشە شتێکی زۆر گرینگ ئەو تلسکۆپە ڕابردوومان بۆ گێڕێتەوە ئێستە نییە. ئەو وێنانە، ئەو ئەو ئەستێرانە، ئەو هینانە هەمووی یەنی ڕابردوون. مەبەستت چیە لە ڕابردوو؟ ڕابردوو یەنی ئێستا یانی ئاشکرا کراوە لە نا نا ئەستێرەیەکە ئەستێرەیەکە لە دایک بووە. باشە. پەرەی گەورە بووە و مردووە. ئێمە خەریکین ئێستاکانە بەشێک لەوانە لە قۆناغی لەدایکبوونن، بەشێکیان لە قۆناغی بڵێن گەورەبوونیان بەشێکیان لە قۆناغی مردنان و کۆتاییش هاتووە یعنی مردوون هەمویان بەڵام ئێمە ئێستەکانێ ئەو وێنەکانیان نەبینین یعنی وێنەی ئەو کاتەیمان ئێستا تۆمارەکەین ئێستا. هەر لەسەر قسەکەی جەنابت ئێمە پێوەرێکمان هەیە بۆ کۆمەڵێک لەو هەسارانە کە زۆر لە زەویەوە دوورن ئەڵێن ئەوەنە ساڵی نووری ئەمانە لە زەویەوە دوورن هەر من بیستومە ئەڵێن تەنانەت تیا بووە 130 میلیارد ساڵ ئەم تیشکە لە ڕێگەیا بۆ تا گەیشتووە بە جێمز وێب کە گرتوویەتی ڕەسمەکەی. ئا ئەم پێوەرە ئەگەر بۆمان ڕوون بکەیتەوە کە مەبەست باشە من ئایسەکانی ئەو خۆرە کە دێ و ڕووناکی خۆرە مسکانی سەیری ئەم ئەم ڕووناکی خۆرە ئەم لەحزا لێرەیە هین ئێستا نییە هین هەشت دقیقە لەوە پێشە هینی هەشت دقیقە لەوە پێشی خۆرە یانی دووری ئێمە پێوەری جیاواز هەیە بۆ پێوانی دووری مەسەلەن ئێستاکانێ مەودای من و جەنابت پێنج مترە ئەمە چونکە لە مەودا نزیکانە بە مترە پێورێ بە ئینا پێورێ بەڵام کاتێک کە چوویتە ئاستی فەزایی ئیتر مەتر و ئەمانە ژمارەکان گەورە بێ ئیزعاج دەکا یعنی بۆ کارکردن دەرەقەت نایە ئیتر ناخۆشە ناخۆشیەکە ئەوەیە کە پێوەرێکی سادەتر هێنەوە ئەوە ئەو مەودایە کە ڕووناکی لە ساڵێکە لە دەقیقەیەکە لە چرکەیەکەی بڕێ ئەم پێوەرانە بەکارێنن مەودای ئێمە لە خۆر هەشت دەقیقەیە لە نزیکترین ئەستێرە چوار ساڵە. یانی ڕووناکیەکەی بە چوار ساڵ ئەگا بە ئێمە کە ئەستێرەی ئاڵفا قونتروسە بە چوار ساڵ ڕووناکیەکەی ئەگا بە یانی ئەو دیمەنەی کە ئێمە ئێستای بینی هی چوار ساڵ بەر لە ئێستای ئەو هینی ئەو ئەستێرە هینی ئەو نزیکترین ئەستێرە بە ئێمە نزیکترین ئیتر تۆ حەسێ بکە ئەو ئەستێرانەی تر هەر یەکەی 100 ساڵ 200 ساڵ 500 ساڵ 600 ساڵ بەڵێ و وانیش کە بەشە لەوانش کە بە تەلەسکۆپ تۆمارەکرێن چێتە مەودای ملیۆن ساڵەوە. یانی ئەستێرەکە لە بەشێکی ئەوانەی ئەو وێنانەی کە لەویا هەن ئەو ئەستێرانە بەشێکیان لەدایک بوون گەورە بوون مردوون ئابوو لە ناو تەما لەدایک بوون لە ئەو تەما لەدایک بوون گەورە بوون مردوون بەڵام ئێمە ئێستەکانە گەڕاوینەتەوە بۆ ڕابردوو و وێنەیە لە پێشوو تۆمارەکەین یعنی وەکو ئەوە کە مەسەلەن هەر ئایسە دابنیشین وێنەی من یان جەنابت ئەو کاتەی لەناو بێشکای تۆماری بکەن. ئێوە هیچ چینێک یعنی بەهار بەپێی ئەو ئاسەوارەی لە تۆ لە گەردوونا بەجێ ئەمێنێ ئێمە هەموومان ئێمە حال لە حالیان لەم لەحزا ئێمە خەریکین لەسەر گەردوون تەئسیر دانێین و بەشێ لە ئاسەوارەکەمان بەجێ ئەمێنێ لە خۆمان ئەوان ئەو ئاسەواران کۆ کردووەتەوە ئەو وەختەکانێ ئەو تەلسکۆپە ئەو ئاسەوارانەی کۆ کردووەتەوە تەبعەن. ئێمە ئێستەکانێ من ئێستا چەند هەرایسەم شخصی خۆم چەند جۆر تیشکدانەوەم هەیە. تیشکدانەوە یەکەم ئەو ئەو ڕووناکی خۆرەیە کە لێمەیە و ئەگەڕێتەوە ئێوەی بینن. لەشی خۆم گەرمی دروستەکە. هەمومان ئێمە تقریبا بڵێن پلەی گەرمیمان لە دەوروبەری 38 و 39 ئەوانە هەیە. ئەمە خۆی تیشکە. ئەمە خۆی تیشکە بەڵام بە چاو نابینرێ. پیاڵێن ژێر سوور. پیاڵێن تیشکی ژێر سوور. چونکە چاوی ئێمە لە سوورەوە ئەبینێ تا بەنەوش. سەروو بەوەشیشمان هەیە ئەو تیشکی ئەوەی کە لە ئەشیعەی ئێکس و ئەمانە کە لە خەستەخانەکان ئاکرێ ئەوە سەروو ئەم ئەمینەیە ئەوانیشمان هەیە بەڵام ئەو تیشکەی کە لە لەشی ئێمە هەیە و نابینرێ هەنێ کامێرا هەنە ئەزانن کازانن لە شەوا ئەڵێن لە شەوا ئەبینێ لە شەوا ئەبینێ مانای ئەوەی ئەو تیشکی ژێر سوورە تۆمارەکە ئەو تیشکی ژێر سوورە تۆمارەکە تەحلیلیەکە و بەرجەستەیەکە و وای لێکە تۆ بە چاو مەسەلەن بڵێن نەفەرێ شەخسێ یان حەیوانە یان هەرچێ ببینی لە ناو دارستانێکا تۆ چاوی تۆ خۆ ئەو گەرمیە نابینێ بەڵام ئەو کامێرایە یان ئەو شتە دێ چیەکە وەکو وێنە کۆنەکان هێنن ئێستەکانی ڕەنگیەکەن ڕێک دەقیقەن وەکو وایە یعنی تۆ وێنەیەکی لێڵت هەیە کە ئەو هێندە لێڵە کە چاو هەسەن هەستی پێناکە ئەمان دێن بە تەکنیکێک کە پێڵێن image processing دێنن ئەو بڵێن ئاستەکەی گەوراکەنەوە ئەنی بڵێن ئەگەر شەپۆلەکەی بڵێن ژێر سوورە ئەیکەن بە سوور ئەگەر سوورە ئەیکەن بە بەنەوش ئەنی بەم شێوازە گەورەیەکەنەوە ئەوختەکانی ڕەنگکاریەکەن و وای لەکەن کە تۆ ئیتر خەڵک بە ئاسانی تێبگا ئەوە لەویا چ خەبەرە. ئەو وێنانە کە ئەیبینی ئەوەیە. باشە مامۆستا. وێنەیەک تلسکۆپەکە وێنەیەکی وا تۆمار ناکا شتێکی بەو شێوازە بڵێن ئاسەوارێکی وا تۆمارەکە کە بۆ ئەوە تۆ بتوانی دواخری بیبینی یعنی مرۆڤ یاسای بتوانێ ببینێ ئەبێ بە پرۆسا بڕۆ. زۆر باشە کەواتە لەم نێوەندەیا لەوەی کە بەڕێزە ئاماژەو پێیا توانی بڵێین لە پێشکەوتنی تەکنەلۆژیایە زانست زیاتر ڕوونەبێتەوە بۆ نمونە وەکو ئاماژەو پێیا ئێستا ئەم تەلسکۆپەی جەیمس وێب سەت ئەوەندە پێش هابڵە یانی ئەتوانین بڵێین نیواونیو کە تۆ ئەڵێی ئەم لە پێنسەیا بۆ ئێستا چۆتە ملوێنێک بۆ ئاشکراکردنی و ڕوون دەرخستنی ئەم وێنانە و ئەم ئەستێرانە لەم نێوەندەیا جۆرەکانی ئەستێرەکان بارستە گەورەمانەیە هەمانە لە خۆر گەورەترە هەمانە کۆمەڵێک لە گاز و شێوازی گەردوونیمان پیشانەیە کەواتە هەتا تەکنەلۆژیا لە ئاستی پێشکەوتن و ڕۆبۆتی پێشکەوتووە هەبێ ئەتوانین زیاتر بچینە قوڵای گەردوون. باشە ئاگا زانست و تەکنەلۆژیا دوانەی پێکەوەن. بەڵێ. یانی کە زانست پێشەکەوێ تەکنەلۆژیا پێشەخا، تەکنەلۆژیا پێشەکەوێ زانست پێشەخا. یانی ئەم دوانە پێکەوەن. هەردووکیان هەماهەنگی یەکن. هەماهەنگی یەکن ڕێک ئەمەیە. ئێستا تماشاکە ئەم مەسەلەن ئا ئەم هینانە ئەم لەیزێرانە ئەم کامێرایانە ئەم شەبەنگ پێوانە هەمووی لە قۆناغەکانی زانستیە پێشکەوتوون. زانست پێشکەوتووە، ئەمان ئەم ئەمە ئەم جیهازانە بەکار هێنراون بۆ تاقیکردنەوەی زانست شتێکە ئەبێ تاقی بکرێتەوە. زانست لە مێشکی زاناکانایە. گریمانەکە ئەو تەکانە دێ تەحلیلەکە پێشبینیەکە پێشبینیەکەی ئەبێ بە شێوەی ئەزمموونی تاقی بکرێتەوە. یعنی زانستکاران بەم شێوازە دابەشن کۆمەڵێکیان تیۆری ومانە وەک ئۆنشتاین و نیوتۆن ومانە کۆمەڵێکی تریش ئەزموونکارن کە ئەچن گریمانەکان و تیۆریەکانی ئەوان دێن تاقیەکەنەوە بۆ تاقیکردنەوە تۆ پێویستت بە بە تەکنەلۆژیە پێویستت بە ئامرازە ئەو وەختەکانێ ئامرازەکان بەم شێوازە دێن پێشیخەن بەشەکە بۆ تیۆریە زانستیەکە پێشەکەوێ بەڵام لە کۆتاییە ئەو ئامرازە دێتەوە ناو ژیانیش و لە ژیانیشە دووبارە تەتەوڕی بەسەرا دێ ئەم جار جارێکی گریمانەیەکی کە دروستە بێ هەموو ئەو تەکنەلۆجیای کە پێشتر هەبووە جارێکی کە بەکاریەهێننەوە بەڵام پێشیەخەن بۆ ئەوە بتوانێت ئەو گریمانە بسەلمێنێ پیشانی بکە ئەو گریمانە ڕاست بۆ یان نا ئەوەی کە لێرە لەم تەلسکۆپا بینرێ ئەمەیە هەموو تەکنەلۆجیای بەشەری بەکارهێنراوە بۆ یعنی بۆ هەڵسەنگاندنی گریمانەکان زانین گریمانەکانمان پێشبینیەکانمان ڕاست بوو یا ڕاست نەبوو ئەگەر ڕاست نەبوو ئەبێ ئەو زاناکان بچنەوە بۆ تیۆریانە چاکسازی تیا بکەن و ئەگەر ڕاستیش بوو هەنگاوێ بڕۆنە پێشتر دوای ئەوە چی؟ جا ئەمە لێرایە بڵێن لە کۆتاییشە ئەو تەکنۆلۆژیە دووبارە دێتەوە بۆ ناو ئەو وردبینیە ئەو وردبینیە تۆ تماشاکە مەسەلەن تۆ لە پزیشکیە تۆ لە پزیشکیە پێویستیت بە هین هەیە پێویستیت بەوەیە بە هەرچێ وردبینتر بچیتە ناو جەستەی مرۆڤەوە بۆ بتانی مەسەلەن ئەو کارلێکانە ئەو شتانە کە ناو لەشە ڕوەیە ئەنجامی بدەیت. و زۆر لەو ئامێرانەی کە لە پزیشکیا بەکاردێ پێشتر فیزیاییەکان دایان هێناوە و دایان دایان نەهێناوە بۆ پزیشکی، دایان نەهێناوە بۆ بۆ تەکنەلۆژیا، بۆ بۆ پیشەسازی، بۆ جۆرە شتانە، دایان هێناوە بۆ کارەکانی خۆیان. بەڵام ئەوان ئەیبەن. لە بڵێن لە تەکنەلۆژیا لە لە پیشەسازیە لە ئینە جوانکاری تیاکەن ینی بڵێن بەکارهێنانی ئاسانترەکەنەوە چونکە مهندسەکان هەم تەکنیککارن ینی هەم زان هەم هینن هەم هونەرمەندیشن ینی هونەرمەندانە کارەکەن پێشێخەن و جارێکی کە ئەمانە دێتەوە ناو زانستەکە و پێشخیزانی ئاوا بەم جوارە ئەم پێشەکەوێ ئەمە باتە پێشەوە ئەو پێشەکەوێ ئەمە ئەم ئەم باتە پێشەوە هاوتەریب شان بە شانی زۆر باشە جا مامۆستا بێگومان ئەزانین ئەوەی کە بڵاو کراوە لە ماوەی ئەم چەند ڕۆژەیە دەستکەوتەکانی جەیمز وێب سێ وێنە بووە لەگەڵ نمودارێکە. تەنیا من یەک قسە پشتڕاست کەمەوە لە قسەکانی خۆما وتم کە با بڵێن کۆنترین ئەو ئەستێرانەی کە هەبووە لە وێنەکانا هی سیانزە میلیارد ساڵ بەر لە ئێستا بووە. جا مامۆستا ئێستا با لەم بابەتەیا ئەو نمودارە وتی شتێکی دەرخستووە کە لەسەر یەکێ لە هەسارەکان وا دیارە ئاویان دۆزیوەتەوە لە ئەتمۆسفێرەکەیا. ئەمەمان ئەگەر بۆ باسکەی چون ئەمە ئێستا مرۆڤ زۆر زۆر هەوڵەیە لە هەسارەکانی ترا بە دوای کەشی ژیانە بگەڕێت بە تایبەت ئاو. ئێستا ئەمە دەستکەوتێکی گەورەیە جا پێم خۆشە جەنابت لە ڕووە زانستیەکە بە زمانێکی سادە بۆمان شی بکەیتەوە ئەمە چییە؟ باشە ئەگەر یەکێ لە گەرەوە کە وت ئارمسترا چوەتە سەر مانگ لەوێوە سەیری زەوی کرد زەویە بۆ پچکۆلەیە. ئەو وێنە ئەو وێنە سەرەکیەکە کە بڵاو بووەوە ئەو وێنەیە بڵێن بەشێکی زۆر زۆر بچووکی فەزایە. من شتێک مستۆڵم تۆکە وایە تۆ دنکێ لەم بهێنیت لە بەرامبەر ئاسماندا بینێ. پەنجەی سەری پەنجەی بچووک بە بەراورد بە هەموو جەستەی خۆت شتێکی ئاوایە. ئەوە ئەو تا ئەو ڕادەیە ئاڵۆزە. تا ئەو ڕادەیە پڕە لە شت، تا ئەو ڕادەیە ئاڵۆزە، پڕە لە ئەستێرە، پڕە لە تەبعەن هەموو ئەستێرەیەک ئەکرێ کۆمەڵێ هەسارەی تیا بێ. هەموو ئەستێرەیەک ئەکرێ کۆمەڵێ هەسارەی تیا بێ. ڕاستە زەویەکەی ئێمە بچووکە، بەڵام زەوی لە شوێنێکی زۆر زۆر دەگمەن و تاقانەیە. دەگمەن بە مچمانە لە مەودایە لە خۆرەوەیە کە ئەو بڕە تیشکە کە پێیەگا نە بەو ڕادەیە کە بمان سووتێنێ، بەو ڕادە بەرزە کە هەموومان بسووتێین، وەکو ئەوەی کە لە ئەسێرەی هەسارەی زوهرا هەیە، و نە بەو ڕادەیە ساردە کەمە کە هەموومان ڕەق هەڵێین، وەکو ئەوەی کە لە هەسارەی مەڕیخا هەیە. شوێنەکەی زۆر زۆر گونجاوە. بۆچی؟ بۆ ژیانێک کە ئێمە ئەیناسین. بۆ پەرەسەند بۆ دروستبوون و پەرەسەندنی ژیانێک کە ئێمە ئاشنایەتیمان لەگەڵ ئەم ژیانەی کە ئەیبینین یانی بڵێن ئەم دار و درەخت و خۆمان و هەموو حەیوان ئەمە جۆرێکی ژیانە کە ئێمە بەس ئەمە ئاناسین شاید جۆری تریش هەبێ کە لەناو ئاگراسن کێشەی نەبێ یعنی ئەوە لەناو گەرمایەکی زۆر شاید جۆ جۆرێش هەبێ بەڵام ئێمە جارێ بەس ئەمە ئاناسین ئەم ژیانە پێویستی بە ئاوە یعنی کەمترین شتێ پێویستیەتی ئاوە یعنی ئاو بنچینەی سەرەکیەکەیەتی ڕاست. ئاوی شەبەنگێکی تایبەت بە خۆی هەیە یعنی ئەو تلسکۆپانە سەرەکیترین کاریان گرتنی شەبەنگە شەبەنگی شوێنەکان سپەکترەم یان بە کوردی پێڵەن شەبەنگ بەڵێ. ئەو شەبەنگانە ئەگرن کاتێک کە دێنی شەبەنگەکە تەحلیلەکەی تماشاکەی من لە شوێنەکە لە شەبەنگی ئاوە چێ بەڵێ. ئەوجا پێشبینیەکەی لەو شوێنە ئاو هەبێ کە کاتێک کە پێشبینت کرد لەو شوێنە ئاو هەبێ ئەکرێ قۆناغی دوایی گریمانە بکەیت کە ئایا لەو شوێنە بوونەوەری زیندوو ئەتو ئەکرێ هەبێ یان یان هەیە؟ نەبێ چونکە بەس تەنها ئاو نییە شتێکەش پێویستە وەکو گەرمای گونجاو وایە. وەکو ئینەکانی تریش ئەو نیترۆجنە چزانم ئۆکسیجنە تەبعەن کە ئاویش ئۆکسیجنیش هەیە ئەوانیش پێویستن یعنی بڵێن ئەم مینانەیە. تەبعەن مرۆڤ لە مێژە بە چیرۆکەکانی، بە خەیاڵاتەکانی، بە زانستەکەی بەردەوام بە دوای شوێنێکی جێگرەوەیەوەیە بۆ زەوی. بەڵێ. شوێ بزانین چین شوێنێ تر هەبێ، سەرەتا بە مڕیخەوە مەشغوڵ بوو، ماوەیە بە زوهرەوە مەشغوڵ بوو، چونکە زوهرە گەورەترین هەسارەیە بە ئێمە، یانی وەکوو وەکوو هین، وەکوو ڕووناکی، وەکوو هین قەبارەکە نزیکترینە، نزیکترین ئەوە ئەو هەسارەیە کە بڵێن بەیانیان دەرەکەوێ و زۆر ڕووناکە ئەوە زۆهرەیە بەڵام زۆهرە جەحەنەمە ئەونە گەرمە ینی ڕێک جەحەنەم کە ئەڵێن ئەوێ مایە بۆ مەشغوڵ بوون ماوەیەکی بە مارسەوە مەشغوڵ بوون مارس گونجاوترە لەو شوێنە بۆ ئەوە بکرێ ژیانی ئاو لە بن لە ناو ڕووبەرەکەیا هەیە ینی لە ژێر خاکەکەیا هەیە بەڵام ئەوش کێشەی گەورەی خۆی هەیە ئەویش ئەوەیە کە قەبارەی بچووکە و لە لایەکی تریشەوە بەر چونکە قەبارەی بچووکە بەرگە هەواکەی لاوازە بەرگە هەواکەی کە لاواز بوو ئەمجار تیشکی گەردوونی ئەو چونکە ئەوەی کە ئێمەی پاراستووە ئەم بەرگە هەوای زەویەیە ئەم بەرگە هەوای زەویە زۆر گرنگە نایەڵێ تیشکی گەردوونی کە بریتیە لەو تیشکانەی کە لە سەروو بەنەوشەییەوەن بگا بە زەوی چونکە ئەو تیشکانە کە بگەن بە زەوی. هەموومان تووشی سەرەتان ئەبین و لە ماوەیەکی کەمە ژیان لەسەر زەوی نامێنێ. ئەو سەر مەریخ ئەو کێشەی هەیە. یعنی مەبەستم ئەوەیە بەردەوام مرۆڤ هەوڵەدا شوێنێ بدۆزێتەوە کە لە زەوی بچێ. ئێمە هەست بە تەنیایی یەکەین. ڕاستە مەسەلەن ئێستا بۆ ئێمە شاید بۆ شخصێکی ئیعتیادی زۆر هەست بە تەنیایی نەکا و هەستە زۆر لیا تیا دەرنەکەوێ، بەڵام کەسێکە مەسەلەن بڵێن زەوی وەکو گشتێک ئەبینێ ئەو وەختەکانێ بیر لە گەردوون ئەکاتەوە هەست ڕاستی هەست بەو تەنیاییە ئەکا. جا مامۆستا حسین بڵێ هەوڵەدا کەسێ شوێنێک بدۆزێتەوە لە خۆمان بچێ. باش بڵێ لە گەردوونێک بەم هەموو وردەکارییەوە بەم هەموو عەزەمەت و گەورەییەوە ئێمە وەک گۆی زەوی تەنیا بین؟ ئێستا بەپێی ئەوەش کە هەر لە وێنەکانە دەرکەوت هەر با بیبەستنەوە بە وێنەکانیش ئەوەی کە هەر بۆ نموونە ئاو لەسەر ئەو هەسارەیە. قسەیەکی موهیمی هەیە. باشە ئەگەر ئێمە گەر لە شوێنی تر ژیان هەیە بۆ پەیوەندیمان پێوە ناکەن مەسەلا ئێمە بڵێن هێشتا نەگەشتین بۆ ئاستە پەیوەندی ئەوان بۆ پەیوەندی بە ئێمەوە ناکەن ئەو دوو شت دێنێتەوە ئەڵێ یان ئەو ئاستی ژیانە زۆر نزمە وەکو مەسەن لە ئاستی باکتریا و ئەمانایە و یا زۆر پێشکەوتون کاسن حیساب بۆ ئێمە ناکەن. ئەبێ لایەنێکیان بێت. یەکێ لەم دووەن یا زۆر زۆر پێشکەوتون کە حیساب بۆ ئێمە ناکەن ئەو ئەو هیوا خوات قەت حیسابمان بۆ نەکەن چونکە ئەگەر حیسابمان بۆ بکەن تیامان نابن وەکو چۆن ئوروپیەکان چوون هێندە سووریەکانیان لە ئەمریکا تیابرد چونکە کولتوورەکان ئەوە نزم بوو نەیتوانین لە بەرابەر کولتووری ئوروپیا بەرگە بگرێ یعنی مەسەلەن هندیە سوورەکانی ئەمریکا نزیکەی 2000 ساڵ بوو لە ئاسیا و لە ئورووپا دابڕابوون، کولتوورە سەرەتاییان هەر مابووەوە، بەڵام ئورووپا گەیشتبووە قۆناغی فئۆدالیزم زۆر چووە پێشەوە، کە گەیشتنە ئەوێ ئەو کولتوورە ئەوانیان تیا برد، یانی هیندیە سوورەکان تیا چوون. ڕاستە لەگەڵ خەڵکەکەی ئەوێ بڕێکیان تێکەڵ بوون، بەس ئەو کولتوورە نەما. ئەوانیش کە بڵێن ئەو کولتوورە هەرە پێش ئەو کولتوورە هەرە پێشکەوتووە کە ئەتوانێ مەسەلەن ئیمڕۆ لە ئەستێرەیەکی زۆر زۆر دوورەوە بگاتە زەوی، ئەمە زۆر زۆر پێشکەوتووە. یانی حیسابی لەوانەیە حیسابی هیچ بۆ ئێمە بکا و بڕێکمان لەناو موزەخانە ڕاگرێ و باقەکەمان تیا بەرێ بۆچی من زۆر باشە مامۆستا لەگەڵ بڵاوبوونەوەی ئەم وێنانەیە لە زۆربەی میدیا جیهانیەکانە کۆمەڵە پرسیار دروست بووە وەکو بەڕێز ئاماژەو پێ ئاژانسی ناسا لەوانەیە بە هاوکاری لەگەڵ چەند ئاژانسێکی کە ئەمانەش بێگومان لەلایەن زانایان و پسپۆڕانەوە ئەم کارە ئەنجام دراوە. پرسیارەکە ئەوەیە لە دوای بڵاوبوونەوەی ئەم وێنانە خوێندنەوەی زانایان و پسپۆڕان بۆ وێنەکان چییە؟ ئەم پرسیارە ئەکەن لە جیهانا و لە میدیا جیهانیەکانا ئایا پێشبینی گۆڕانکاریەکانی گەردوونی چییە و وە چ زیانێکیش بۆ زەوی بەجێڵێ؟ گرینگترین شت کە من ئێستا ئەیبینم بۆ زاناکان بڵێن هاندەرێکی گەورەیە کە زیاتر لە شاگان ئەوە وتم ئەو سەرە دەر ئەو سەر بەقە سەرە پەنجەیەک لە دەستەوە ئەوە هینە بەس ئەمە بۆ تەنها بۆ سا پێنجی گردونە سانەوە پێنجی گردونە ناسراوە و جگە لەوە کە مەسەلەن هەنێ تیۆری هەیە هەنێ شت هەیە کە پێشبینیەکان ژمارەکە یەکجار زۆرە دەتوان 500 گردونی کەیش هەبێ هاوتەریب لەگەڵ ئەم گردونی ئێمە هەر لێرەن هەر لێرەن بەڵام پەیوەندیان بە ئێمەوە نییە یعنی دەتوان 500 گردونی کە ئەمە اینەکە یعنی بڵێن ئەو ئەو شتێک کە ئەو گردونی کە ئێمە پشکنینمان بۆ کردووە ئەی ناسین تا ڕادەیە تەنها پێنج لە سەدی هەموو گردونە سانەوە پێنج گردونە ناسراوە ئەمە زۆر خاڵێکی ئەمەی هەتا ئێستا ئاشکرا کراوە هەر پێنج سا پێنج سا پێنج یعنی من کە قساکەین باسی سا پێنجی گردونەکەین سانەوە پێنج نازانین چیە ئەمە تەبعەن ئەمە بۆ زاناکان بە ڕێگەی خۆیان ناڕۆن و ئەم هینانە بێ بەهۆی ئەوەوە کە ئەم پێشکەوتنانە بێ بەهۆی ئەوەوە کە بودجەی زیاتر لە حکوومەتەکان وەرگن مەسەن سەت بینیتان جۆ بایدن بە خاتریەوە لە باری سیاسیەوە زۆر هێنی نەبووە زۆر پێشکەوتنی نەبووە هێنا ئەم شتەی لە لای خۆی زۆر گەورە کردەوە ئێمە بێ بەهۆی ئەوەوە کە بڵێن ئەمریکا شتێکی زۆر گرنگیش بە دوای شکۆیە هەمیشە بەدوای شکۆوەیە ئەم ئەمریکایی ئەو سیفەتەیە دەستکەوتەکان بۆ خۆی ئا هەمیشە بەدوای شکۆوەیە شکۆی ئەمریکایی زۆر مهمە شتەکانیان گەورە گەورەن لە هەموو بوارێک ئەم شێوازن ئەمە بەهۆی ئەوە کە بودجەی زیاتر بۆ سەنتەرە زانستەکانیان تەرخان بکەن ئەمە ئەمە خاڵێکی زۆر گرینگە کە ئەمە ئەبێ بەهۆی پێشکەوتنی زیاتر لە گەردوونناسی لە بایۆلۆجی لە هەموو بوارەکانی تری زانستا بێتە ئاراوە ئەمە ئەمە خاڵێکێتی بەڵێ. بەڵام بۆ خەڵکی تریش گۆڕانکاری گەورە من ئەوەی کە لە تۆرە کۆمەڵاتیەکان و لە شوێنەکانە ترا بینیم ئەونەی کە خەڵکی ئاسایی لەسەر ئەمە قسەیان کردبوو و پێی شۆک بووبوون و خەڵکی عالم قسەی نەکردووە لەسەری چونکە بۆچی دیدگایان نەگۆڕێ جیانبینەکانیان نەگۆڕێ ئەو غرور و خۆ بە زلزانینەی مرۆڤ. یعنی تۆزێ لوتمان نەشکێ کە ئەوە ئەو تۆزە ئەو تۆزە بەقەدە سەرەپەنجەیەک لە گەردوونێکی گەورە کە ئێمە تەنها لە سا پێنجی ئەناسین ئاوەیە. ئەونە ئەونە هینە ئەونە ئاڵۆزە ئەونە گەورەیە ئەونە عەزیمە. سکانی ئێمە لەم شوێنە بچووکە وەکو خوشکە سەحەر فەرمووی ئێمە لەم شوێنە بچووکە خۆمان بە چێ زانین. یعنی ئەمە تۆرش زۆر لەو کێشانە کە سەرچاوەکەی خۆپەرستیە خۆپەرستی مرۆڤە خۆ بە زلزانینی مرۆڤە مەسەلەن من ڕەگەزێکی ڕووسی واڵام من ڕەگەزێکی فڵانی واڵام من فڵان ئاینی مهمم تۆزێ بێتە خوارەوە ینی تۆزێ ئەو هینە بێتە خوارەوە زیاتر گرینگی بە هەمومان بدەین ینی میهرەبانتر بین لەگەڵ یەکە تێگەیشتوو تەسامحمان زیاتر بێ لەگەڵ یەکە و لەوانەیشە عەکسەکەی بێ یعنی عەکسەکەشی لەوانەیە زۆر زۆر سپاس دەکەین مەمنون بۆ زانیاریەکانت زۆر بابەتەکە زانستیە بەڵام بە زمانێکی سادە و شیرین جەنابت باست کرد پەمە بە هەمووان لێ تێگەشتین سپاس بۆ زانیاریەکان.